بەڕێزان، بەردەوامی لەگەڵتان. یەکەم تەوەر و گفتوگۆی ئەمڕۆمان قسەکردنە لەسەرەوەی چۆن بخوێنینەوە، چۆن وا بکەین بە خێرایی کتێبێک بخوێنینەوە، لێی تێبگەین و دواتر لە یادمانە بمێنێتەوە کتێبەمان خوێندۆتەوە و بتوانین لە ڕۆژانەدا بەکاری بێنینەوە، جارێکی تر بێتەوە یادمان دێڕەکانی نێو کتێبەکە، زانیاریەکانی نێو ئەو کتێبە. هەروەها چی بخوێنینەوە؟ مش بێگومان پرسیارێکی گرنگە بۆ هەموو کەسانی کە سەتای خوێندنەوەیانیان حەزیان لەوەی کە بخوێنەوە، بەڵام بۆ سەرەتان نازانن چی بخوێنەوە. بێگومان قسە لەسەرەوەکەین کە چ بابەتێک گرنگە بۆی کە مرۆڤ لە سەرتاوە کە دەسەکا بخوێنەوە بیان خوێنێتەوە. بابەتە گفتوگۆکەین لەگەڵ مامۆساوەت نەسروڵڵا، شارەزا لە بواری گەشەپێدانی مرۆی. مامۆسا، بەیانی و باش. ژیان باش، سپاس دەکەم. زۆر بەخێر بێیت. مامۆسا، بێگومان بەر لەوەی بچینە سەر بابەتەی کە چۆن خێرا بخوێنینەوە، ڕەنگە کەسانێک بن حەز بکەن بخوێننەوە، سەرەتای ئەزمموی خوێندنەوەیان بێ، بەڵام لەم سەرەتایەوە جاری وایە بەرکەوتنیان لەگەڵ کتێبێکە بۆ دروستە بێ ئەم کتێبە لە بەرەی قورسەوەیان لێکا کە ئیتر دوور بکەونەوە لە خوێندنەوە. بۆیە گرنگە وەکو سەرەتا چی بخوێنینەوە؟ سەرەتا پێویستە هەموو کەسێک ئەوە بزانێت کاتێک کە دەستەکا بە خوێندنەوە، وەکو هەر شتێکی تر پێویستە وەکو عادەتی لێ بکە. ئەگەر وەکو عادەتی لێ نەکە، هەر لە سەرەتاوە پێی ناڕەحەتە بێ یان بێزارە بێ. بۆ نمونە کەسێک ئەگەر ساڵانێکی زۆرە وەرزشی نەکردووە، ئەمڕۆ بێ وەرزش بکە، بە دڵنیایی ئەبێ زۆر لە خۆی بکە. واتە بۆ ماوەی 2-3 ڕۆژ ئەبێ هەرچۆنێکی کردووە زۆر لە خۆی بکات لەسەرەوەی بخوێنێتەوە. نابێ هەر یەکەم ڕۆژ و دووەم ڕۆژ کە هەستی بە بێزاری کرد وازی لێ بێنێ، بڵێ وەڵام من ئەمە لەگەڵ تەبعی من ناگونجێ یا تاقەتم نییە، بەڵکو ئەبێ بەردەوام بێ لەسەری. پاشان ئەبێ شتانێک بخوێنێتەوە کە هەستکا لە ژیانیا پێویستی پێیەتی و بابەتێکیش بخوێنێتەوە کە ئەو بابەتە لە ئاستی ئەوە بێت. واتە شتێک نەخوێنێتەوە هێندە ئاڵۆز بێ پێویستی بە معلوماتی پێشوەخت هەبێ و ئەویش نەتوانێت لێی تێبگات و لێی بێزار ببێ. بۆیە باش وایە مرۆڤ یەکەم جار بە چیرۆک و بە بابەتی ناو گۆڤار و بە هەندێک شت کە سەرنجڕاکێشە بۆی و لە بواری هیوایەتی خۆیان لەو بوارە بخوێنێتەوە، بۆ ماوەیەک بەردەوام بێت تاوەکو ئەبێتە خوێنەرێکی جدی. ئەو کات بە دڵنیایی ئەزانێ کە ئەبێ چی بخوێنێتەوە. وەکو ئەوەی کە ضرورە هەموو کەسێک لە هەندێک بوارە بخوێنێتەوە، یەکێک لەوانە بواری تەندروستیە. هەموو مرۆڤ پێویستی بەوە هەیە کە تەندروستیکی باشیە بێ. واتە ئێمە هەر لەو شتە سادانی کە چی بخۆین، چۆن بخەوین، چۆن هەڵسوکەوت بکەین لەگەڵ خەڵک، چۆن لەگەڵ خۆمان هەڵسوکەوت بکەین، واتە لایەنە دەروونیەکە، سەحەی نەفسی، هەم لایەنە جەستەیەکە هەم لایەنە دەروونیەکە کە بواری تەندروستیە. پاشان بواری کۆمەڵایەتی، ئەو بوارانی کە ڕۆژانە لە ژیانیا ڕوبەڕوویە بێتەوە. بۆ نمونە زۆربەی خەڵک ئیشێکی هەیە، جا چۆن سەرکەوتوو بێ لە کارەکەیە، ئەوەش بوارێکی کەیە کە هەمومان پێویستمان پێیەتی. واتە هەندێک بوار هەیە بۆ هەمومان وەکو یەک وایە پێویستە بەردەوام لەو بوارانە بخوێنینەوە. باشە مامۆستا، زۆر جارە و کەسانی کە دەستەکەن بە خوێندنەوە بابەتێکی ئەدەبی هەڵبژێرن و بە تایبەت لەگەڵ ڕۆمانە سەرقاڵە بن، یعنی چەندە گرنگە بابەتی کاڵێ بژێری هاواز بێ لەگەڵ بیرکردنەوەی خۆتا، یعنی تێڕامانی قوڵی تێدا نەبێ بە ڕادەیەک کە تۆ وا لێ بکە لەگەڵ بابەتەکە نەگونجێی واز لە خوێندنەوە بێنی. ئەگەر ڕوونیکەیتەوە ببورە. بەسم لەوەیە جاری وا هەیە لە یەکەم ئەزموونی خوێندنەوەیە کە بۆ نمونە کەسێک ئەیەوێ دەستکا بە خوێندنەوە، ڕۆمانێک هەڵەبژێرێ و ڕۆمانەکە جاری وایە ڕۆمانێکی قوڵە، ڕۆمانێکی فکریە کە وا لە کەسەکەکە دوور بکەوێتەوە لە خوێندنەوەش. ینی یەکەم ئەزمموی لەگەڵ کتێبێکی قوڵ و فکریایە وای لێکا کە دوور بکەوێتەوە لە خوێندنەوە. چەندە گرنگە بابەتێک هەڵبژێری کە سانا بێ و هاوئاست بێ لەگەڵ خۆتە. چیرۆکە کلاسیکیەکان زۆر جار سادەن. بۆ نمونە ئەو ڕۆمانانەی کە لە کۆنا نووسراون، ئەوانەی کە ساڵانێکە وەرگێڕاونەتە سەر زمانی کوردی. ئەو کەسی کە هەر یەکەم کتێب کە ئیگرێ بە دەستی و شتێکی سەردەمیانە ئەخوێنێتەوە، بە دڵنیایی لەگەڵ تەبعی ئینسانەکەشان نەگونجاوە، چونکە قۆناغێکی مرۆڤایەتی تێپەڕیوە تاکو ئەدەبیات گەشتۆتە ئەوەی بەم شێوازە ڕۆمانێک دابڕێژرێ. بۆیە خوێندنەوەی ئەو ڕۆمانە کلاسیکیانەی کە وەکو ئەڵێ چیرۆکێکە لە ڕۆژێک لە ڕۆژانەوە دەست پێ ئەکات و کۆتایەکەشی زۆر ڕوونە، مرۆڤ بەوانە دەست پێ بکات تاوەکو دوای خوێندنەوەی کۆمەڵێک لەو جۆرە کتێبانە ئەو کاتە ئەتوانێت ئەو شتانەش بخوێنێتەوە کە ڕاستەوخۆ ئەدەبیاتی سەردەمە یان شێوازێک لە وەکو ئەڵێ نووسینی مۆدێرنی پێوە دیارە. زۆر باشە مامۆستا، بۆی کە کتێبێک بخوێنینەوە، ئەوە ئێستا کتێبێکمان دەستنیشان کردووە، هەمومان لە خەیاڵی خۆمانە مانە کتێبە بخوێنینەوە، چۆن وا بکەین لە کەمترین ماوەی ئەم کتێبە بخوێنینەوە و لێی تێبگەین و بیرمان نەچێتەوە؟ لە ڕاستیا ئەمە بە ڕاهێنانێکی مەسەلەن دوو سێ هەفتەیی ئەکرێت مرۆڤێک خێرایی خوێندنەوەکەی زیاد بکا، بەڵام ئەتوانین لێرەوە هەندێک بیرۆکە بین کە بیرۆکەکان کاریگەری ئەوەی هەبێ هەر کەسێک لە ماڵەکەی خۆشیا بتوانێ هەندێکی لێ تەتبیق بکا. واتە ئێمە ئەگەر ئەم بەرنامەی ئێمە کار لە خوێنەرێک بکات هەم quality خوێندنەوەکەی بەرز کاتەوە و هەم ڕێژەی خوێندنەوەکەی خێرا بکا بە دڵنیایی و کاتە لە کاتێکی کەمترا شتێکی باشتری دەستەکەوێت. سەرەتا ئەوە بڵێم ئێمە پێویستمان بەوەیە کە ئەو شتانی کە ئەیخوێنەوە چەندێک کاریگەری ئەبێ لەسەرمان و چەندێک لە بیرمان ئەمێنێت، ئەمە خاڵی یەکەمە. خاڵی دووەمیش ئەوەیە ئێمە چەندێک ماوەی بۆ دائەنێین. واتە ئێمە بەردەوام لە کاتی خوێندنەوە پێویستە تەرکیز کەینە سەر ئەوە چی بکەین زۆرتر شتەکانمان لەبیر بمێنێ، باشتر تێبگەین و هاوکات چی بکەین کاتێکی کەمتر بخایەنێ. بۆ نموونە گەر تۆ کتێبێکی 100 پەڕەیی جاران بە چەند سەعاتێک خوێندووتەتەوە، ئێستا واو لێ بێت کە بە 2 سەعات بیخوێنیتەوە، بە سەعات و نیوێ بیخوێنیتەوە، واتە تۆ هەم کاتت بۆ ئەگەڕێتەوە هەم مستەوای وەرگرتنی زانیارێکە لای تۆ باشترە بێ. بۆ ئەمەش ئێمە دوو شێوازەیە کە ئێستاکە لە جیهانا دەوراتی تایبەتی لەسەر ئەکرێتەوە، یەکێک لەوانە پێی ئەوترێ speed reading یان rapid reading، واتە خێرا خوێندنەوە. خێرا خوێندنەوە هەموو ئامانجەکەی ئەوەیە کە فێرخوازێک ڕاهێنانی پێ بکرێ لە دوو ڕووەوە، لە ڕووی مێشکیەوە ڕاهێنانی پێ بکرێ کە تەرکیزی لای خوێندنەوەکە بێ و خەیاڵی نەڕوا و بتوانێ بۆ ماوەیەکی زۆر بخوێنێتەوە بە خێراییەکی بەردەوام. دوو، تەمرین بە چاوی کەسەکە بکرێت کە زۆرترین مەودای بینینی هەبێت، واتە ئێستا خەڵکیکی زۆر کە ئەخوێنێتەوە پیت ئەبینێت و پیتەکان لێیان ورد دەبێت و تا وشەی لێ دروست ئەکا، ئەمە خوێندنێکی زۆر زۆر سەرەتایە، بەڵام ئەوانەی کە زۆر ئەخوێننەوە هەر کە لە دوورەوە وشەکەی بینی یەکسەر ئەزانێت چی نووسراوە، پێویست ناکا کە پیت پیت تەماشای نووسینەکان بکا. لە خوێندنەوەی خێرا تەمرین لەسەر ئەوە ئەکرێت کە تۆ ڕوانیتە دێڕێک چەند وشەیەک لە یەک کاتا ببینی، پاشان ئەوەی کە هۆکارە کە ئێمە خاو ئەخوێنینەوە ئەوەیە ئێمە هەر جارێک کە شتێک ئەخوێنینەوە لە دڵی خۆشمانا ئەیڵێین، واتە تۆ تەماشا ئەکەی لەو پەرداخە نووسراوە کوردسات، بەڵام لەبەروی تۆ لێرە کارەکەی وە زۆر جار ئەیبینیت، هەر کە ئەیبینی ئەزانی نووسراوە کوردسات وە تێژەگەی بە هەموو تێگەشتنێکتەوە ئەزانی ئەوە چیە بەڵام ناشیڵێیت. واتە لە خێرا خوێندنەوە تەمرین ئەکرێت لەسەر ئەوەی کە تۆ دەنگی وشەکان نەڵێیت هەر کە بینیت بزانی. بۆ نمونە تۆ کە تەماشایەکی ئەو گوڵانە ئەکەی یەکسەر لە مێشکی خۆتا ئەزانی ئەوانە گوڵن و پێویست ناکات لە دڵی خۆتا بڵێی گوڵ. لە خێرا خوێندنەوە تەمرینەکەی لەسەر ئەوەی کە نووسینەکەش بینی نەیڵێیت یەکسەر تۆ مانای شتەکە بێتە مێشکت. ئەگەر ئەوە بکەی واتە تۆ لە سێ قۆناغ قۆناغێک ئەپەڕێنی هەر بەو بیرۆکەیە تۆ ئەتوانی زۆر زۆر خێرا بخوێنیتەوە. پاشان لێکۆڵنەوەکان سەلماندویانە کە چاوی مرۆڤ ئەتوانێت لەو مەودایە زۆر زۆر زیاتر ببینێ و مێشکی مرۆڤیش لەوە زۆر زۆر خێراترە کە لەوانە بە خێرایی تێبگا، بەڵام ئێمە تەمرینمان نەکردووە یان ئەتوانین بڵێین قۆناغی فێربوونی خوێندنەوە هەر لە سەرەتاییەوە کاریگەری ئەو کاریگەری خراپەی هەبووە کە ئێمە بەردەوام بە خوێندنەوەیەکی کلاسیکیانە و خاو بخوێنینەوە. باشە مامۆستا من پرسیارێ بکەم یعنی هەر لەسەر و بابەتی کە باست کرد کە ئەخوێنینەوە بەم شێوازە لەگەڵ خوێندنەوەی وشەکانە لەگەڵا وەکو تۆ وتت لە دڵیشەوە جاری وایە ئەیڵێین و لە دەمیشەوە ئەیڵێین یعنی گەر بە ئاوازێکی کەمیش بێ جاری وایە ئەیڵێین ئەمە وا ناکا مرۆڤەکە تۆزێک خاو بکاتەوە لە خوێندنەوە؟ خۆی ئەبێ یەکسەر ئەو عادەتە تەرکی کە بەدەم ئەیڵێیت. ئەوە تەنها بۆ ئەوانە باشە کە ئەیانەوێ فێری زمان ببن یان ئەیانەوێ ڕاهێنانێکی تایبەت بکەن لە بۆ نموونە لە کۆنگرەیەکە هەستێتەوە شتێ بخوێنێ پێویستە لە ماڵەوە بە دەنگی بەرز بیخوێنێتەوە بەڵام ئەوانەی کە ئەیانەوێ خوێنەر بن و لە بابەتەکان بە قووڵی تێبگەن پێویست ناکا بە دەم بیڵێ و بە سەوتەکەش ئەبێت تەمرین کا لەسەر ئەوەی لە دڵی خۆشیا سەوتەکەش نەڵێ، واتە هەر نووسینەکانی بینی وەکو چۆن تۆ ئێستاکە تەماشای شاخێکەکی یەکسەر تێگەی ئەمە شاخە یانی پێویست ناکا لە دڵی خۆتا بڵێی شاخ بەڵام لە نووسینیشا ئەبێ ئەم عادەتە تەرک کەی کە تۆ شتەکان نەڵێیت و بە خێرایی کە بینیت بیرۆکەکانە بۆ دروست ببێ. جا هەندێک کەس وا تێگەشتووە وا ئەزانێ ئەگەر خاو بخوێنێتەوە باشتر تێگا. ئێستە توێژینەوە کراوە ئەوانەی زۆر خاوە خوێندنەوە خەیاڵیان ئەڕوات و زۆر جار تێناگەن لە بابەتەکان، بەڵام ئەوانەی خێرا ئەخوێننەوە بە خێرایی وێنەکان دروست ئەکەن لە مێشکیانا، واتە مەفهومە گشتیەکە لای ئەوان ئەبێتە وێنە، بۆیە ئەوانەی زۆر خێرا ئەخوێننەوە بە ئیحتیمالی زۆر. باشتر تێگەن، نەک مەبەستم کەسێ نییە کە تەمرینی نەکردبێ و یەکەم جاری بێ و یەکسەر بە خێرای بخوێنێتەوە بەنیاز بێ یەکسەر لە جاران باشتر تێبگا، بەڵام بە عام ئەوەی کە خێرا ئەخوێنێتەوە باشتر تێگا. پاشان ئێمە شێوازێکی کەی خوێندنەوەیە کە ئێستاکە قسە و باسی زۆری لەسەرە، هەندێک ئەڵێن ئەم شێوازە زانستی نییە، هەندێک ئەڵێن ئەم شێوازە زۆر کاریگەری، ئەویش پێ وترێ photo reading. لە ڕاستیە ئێمە بۆ ئەوەی کە لە photo reading تێبگەین، واتە لە دوای قۆناغی خێرا خوێندنەوە ئێمە شتێکمان هەیە بە ناوی photo reading کە خوێندنەوەی وێنەیە. بۆ ئەوەی لێی تێبگەین پێویستە ئەوە بزانین مێشکی مرۆڤ لەسەر دوو نیزام بەردەوام لە فێربوونە. نیزامێک پێ وترێ consciousness، واتە بە ئاگایی، واتە تۆ ئەبێ بە وردی ئاگات لە شتەکان بێ. وە نیزامێکمان هەیە کە زۆرترین فێربوون لە نائاگای مرۆڤا ڕوئەیا، پێ وترێ unconsciousness، واتە نائاگایی. بۆ نموونە مناڵێک تەماشای کارتۆن ئەکا بەڵام دوای ساڵێ دوو ساڵ سەیرەکی فێری زمانێکی تازە بووە. ئەم مناڵە بە تایبەتی نەچووە فێری زمان ببێ. زۆربەی فێربوونەکە لا ئیرادی ڕوویاوە. باشترین فێربوون ئەوەیە کە لا ئیرادی ڕووئەیا. بۆ نموونە تۆ ئەگەر ئەو کاری کە ئەیکی تەنها بە دەورات بووخوێندایە وەیان تەنها لە زانکۆ بتخوێندایە هەرگیز ئەو تەجروبەی ئێستات نەئەبوو کە ساڵانەکە لێرە کارەکی. ئەوەی کە لێرە زۆربەی شتەکان فێر بوویت لا ئیرادی فێر بوویت. وەکو دوو کەس وایە یەکێک تەنها لای مامۆستایەک بیەوێ فێری شۆفێری ببێ یەکێکیش بەردەوام خۆی مومارەسەی شۆفێری ئەکا. ئەم دوو نەفەرە ئەوەیان کە بەردەوام خۆی مومارەسە ئەکا زۆر زۆر فێر بووە. زۆربەی فێربوونەکەش لا ئیرادی فێرەبێت. واتە باشترین یان زۆرترین فێربوون کە مرۆڤ هەر لە لەدایکبوونیەوە مەعلومات وەرەگرێ و زانیاری وەرەگرێ و فێرەبێ، ئەو فێربوونەیە کە بە لا ئیرادی فێرەبێ. شێوازی photo reading یەکێ لە شتەکانی ئەوەیە ئێمە چۆن بتوانین لاشعورمان بهێنینە سەر خەت و لاشعورمان بەبێ ئەوەی خۆمان زۆری لێ بکەین زانیاریی زۆر وەرگرێ. بۆ نموونە تۆ ئەتوانی پاش خوێندنەوەی چەند کتێبێک لەسەرەوەی چۆن کاتەکانە بەڕێوەبەری هەر لا ئیرادی تەنزیمی کات جۆرە لە تەنزیم تەنزیمی کاتی ژیانی خۆت بکەیت ئەمە بۆ خۆی شتێکی زۆر زۆر باشە تاوەکو بڕۆی بە زۆر زۆر لە خۆت بکەیت و مەوعیدەکان دابنیت و هەموو ڕۆژێک گلەیی لە خۆت بکەیت و لۆمەی خۆت بکەیت جا ئەوەی کە تۆ هەموو ڕۆژێ تەرکیزی بخەیتە سەر و شتەکەت بەلاوە گرنگ بێت و بتانی زانیاریکی زۆر چاویان پیا بخشێنی تۆ بە شێوەیەکی لاشعوری فێرەبیت. بۆ ئەمەش بەڵێ بۆ ئەمەش پێویستمان بە حاڵەتێکی تایبەتی هەیە کە ئەمەیان ئەکرێ هەر کەسێک ئێستاکە کە بینەری ئەم بەرنامەیە خۆی تەدریبی لەسەر بکە. بە چ شێوازێک؟ پێش ئەوەی کە تۆ کتێبێک بخوێنیتەوە پێویستە تۆ ئامادەباشیت هەبێت. ئەم ئامادەباشیە مەرج نیە وەکو ئەوترێ ئیلا ئەبێ بەیانیان زوو هەستی ئیلا ئەبێ فڵان کات سەعی بکەی یا مەسەن ئەگەر مانوبی مێشکت شت وەرناگرێ نەخێر هەر کاتێک ئێمە شەپۆلی ئالفا لە مێشکمانا زاڵ بوو واتە ئێمە ئەتوانین بە خێرایی شت فێر ببین بۆ ئەمەش زۆر زۆر ئاسانە تۆ ئەتوانی لە هەر شوێنێکا دابنیشی چەند هەناسەیەکی قوڵ وەرگری ماسولکەکانی لەشە خاوکەیتەوە بۆ نمونە تەرکیزی لای قاچەکانە بێت تا بە تەواتی ماسولکانی خاوە بێتەوە تەرکیزی لای پشتی بێ تا ماسولکان خاوە بێتەوە یەکێکی کەش لەوانەی کە زۆر کاریگەری ماسولکانی دەموچاوە یعنی هەوڵ بەی بۆ ماوەیەک لە شێوەی زەردەخەنە یا لە شێوەی ئیسراحەتە خۆت ببینیتەوە و بۆ ماوەیەک لەو حاڵتا بمێنیتەوە پاش چەند خولەکێکی کەم شەپۆلەکانی مێشکی مرۆڤ ئەگۆڕێ لە شەپۆلی بێتاوە کە شەپۆلی کار و چالاکیە دائەبەزێت هێرتزی ئەو ئەوی کە مێشکی ئینسان دەری ئەکات و بە جیازی electroencephalography لە نەخۆشخانەکانە ئەپێورێ تۆ ئەتوانی ئەو شەپۆلانە دابەزێنی بەرەو ئالفا کە گەشتە شەپۆلی ئالفا مێشکی تۆ زۆر خێراتر ئەتوانێت کار بکات بۆیە تۆ ئەتوانی زۆر ئیسراحەت تر بی و ماوەیەکی زۆر خەریکی خوێندنەوە بی هاوکات تۆ لە حەوانەوەیەکی بەردەوامیشا بی واتە ئەو کەسانی کە photo reading نەزانن پاش خوێندنەوەی کتێبێک زیاتر هەست بە ئیسراحەتەکە بەڵام ئێمە ئەو کێشەیەمان هەیە زۆربەی خەڵکە ئەخوێنێتەوە دوایی خەویەت یان بێزارە بێ یان هەست بە مانووبوونەکە. مامۆستا دواترەوە ناکەم بە پرسیار جاری وایە خوێندنەوە بۆیە ئەڵێن با تۆزێ خوێنەوە بۆی خەومان لێ بکەوێت جاری وایە هەندێک کەسەوە کاتە بیانوێک بۆ با لە راپۆرتێکدا ببینین بزانین چۆن هاوڵاتیان ئەیانەوێ لە ڕێگەی خولی ڕاهێنانەوە خۆیان لەسەر خوێندنەوەی خێرا ڕابێنن با بێکە بینێرە و ڕاپۆرتە بین دواتر درێژە بەم گفتوگۆیایی. ئەو کەسانەی لە نێو ئەم هۆڵەدان فێرخوازن. ئەوان بە مەبەستی سوودوەرگرتن لە تەکنیکە تازەکانی خێرا خوێندنەوە، بەشدارییان لە خولێکی خێرا خوێندنەوەدا کردووە لە سەنتەری ترەینین ئەکادیمی لە شاری سلێمانی. کۆژیر یەکێکە لە فێرخوازەکانی خولی خێرا خوێندنەوە. ئەو بۆ دووەمین جارە لەم خولەدا بەشدار ئەبێت. کۆژیر دەڵێت، لە ڕێگەی ئەم خولەوە توانیومە ئاستی خوێندنەوەم بکەم بە دوو هێندە. ئەم خولە خولی photo reading زیاتر جگە لەوەی کە تەکنیکەکانی خوێندنەوە و شێوازەکانی خوێندنەوەی مۆدێرنە، زیاتر پشت دەبەستێت لەسەر داهێنان و شێوازی ئیبداعی کەسەکە خۆی، چونکە ئەم خولەی کاتێک ئێمە ئەیخوێنین ئەوەت فێرەکات کە تۆ مێشکت چییە و چۆن ئیشەکات، کە ئەمە تۆ ئەتوانی ئیسفادەی لێ بکەی لە تەواوی بەشەکانی ژیانی خۆتا کە چۆن کۆنترۆڵی ژیان و هەر چالاکیەک کە خۆت ئەتەوێت بیکەیت. بە نسبەت خوێندنەوەوە بەشێکی خولەکە خوێندنەوەی خێرایە کە بەهۆی ئەوە توانیم بۆ نمونە گەر پێشتر چەند لاپەڕێکم لە ماوەیەکە خوێندبێتەوە ئێستا چەند ئەوەنە دوو ئەوەنە و سێ ئەوەندە زیاتر بوو. هەروەها بە نسبەت کاملی دەورەکەوە ئەو بابەتە زۆر ئیسفادەم لێکرد کە ئەتوانم لە ماوەی چەند سەعاتێکا کتێبێک بە تەواوەتی مەعلوماتە بنێچەییەکانی ئەم بابەتە ئەم کتێبەی کە لەبەردەستایە وەریگرم. بەشداربووانی ئەم خولە دەڵێن، لە ڕێگەی فێربوونی خوێندنەوەی خێرا و خوێندنەوەی وێنەییەوە هەم چێژ لە خوێندنەوە وەردەگرن، هەم زانیارییەکان بۆ ماوەیەکی درێژ لە مێشکیاندا دەمێنێتەوە. من وەک بەشداربوویەکی photo reading ئێستا بەشدارم تیایە، من پێشتر خەمێکی خوێندنەوەم هەبووە کە حەزم کردووە بخوێنمەوە، بەڵام خوێندنەوەکانم کەمتر بەرهەمدار بوون، بەڵام ئێستا جۆرەکانی خوێندنەوە کە speed reading م دوایەوەش photo reading م خوێند هەستەکەم ئێستە بەرهەمی زانیارەکانم زیاترە. speed reading م خوێند تەقریبەن وای لێکردم تۆزێک خێرایم زیاد بکە، بەڵام هێشتر ڕوون نەبوو لام بابەتەکە چۆن ئەتوانم ئەم زانیارە بپارێزمەوە، بۆیە هاتم photo reading م خوێند. ئێستا ئەتوانم ئەسڵی بابەتەکە سەرچاوەی بابەتەکە بدۆزمەوە دواییش بگەم بە ئەو شوێنەی کە ئەمەوێت. پێشتر زۆرم حەز لە کتێب خوێندنەوە بوو، بەڵام کە ئەمخوێندەوە یەکسەر بێتاقەت ئەبووم، یان کاتێکی زۆری ئەویست کتێبم ئەکڕی جارێ بە ساڵ تەواوم ناکرد، بەڵام ئێستا بە کاتێکی کەم زۆر کتێبێکی زیاتر ئەخوێنمەوە، بەیانیان هەڵەسم حەز دەکەم کتێب بخوێنمەوە، پێشێ بیر لە نان خواردنەوە کەم حەز دەکەم بڕۆم کتێب بخوێنمەوە، بە کاتێکی کەم زیاتر ئەخوێنمەوە، سوودی زیاتری هەیە. یەعنی حەتا وام لێ هاتووە ئەتوانم زیانی بگەیەنم بە خەڵکیش، مەسەلەن ئەو کتێبەم خوێندەوە یەکسەر بیرم ئەکەوێتەوە. لەم خولەدا فێرخوازان لە ڕێگەی چەند تەکنیکێکەوە ڕادەهێندرێن یادگەیان بەهێز بکەن تا بتوانرێ لە پاڵ خێرا خوێندنەوەکەیاندا بڕێکی زۆر لە زانیاری وەربگرن. سواز بۆ بەڕێزانە کە ڕای خۆیان خستە ڕوو و بەیوای سەرکەوتن بەیوای ئەوەی کە سوود لەو جۆرە خولانە وەربگرن. مامۆستا واد هەندێک لەوانیش هەر ئاماژە بۆکەن کە جاری وایە لە ڕێگەی خولێکەوە تۆ توانی وا لە خۆت بکەی یادگە و بەهێز بکەی و توانای خوێندنەوە زیاد بکەی بەمان و ڕێگانی کە تۆ ئاماژە پێکرد. پرسیاری وەکەم ینی ئەو ڕێگە و شێوازانە بۆ خوێندنەوەی ئەلکترۆنیش هەر بە هەمان شێوەیە؟ لە ڕاستیا هەموو بابەتێکی خوێندنەوە پێویستی بەوەیە کە تۆ چاوت بەر نووسراوێک بکەوێت و نووسینێک عادەتەن ئەگەر کتێبێک بێت چ hard چ ئەلکترۆنی هەمان پەیامی نووسەرەکەی تایە، بەڵام زۆربەی خەڵک ئەتوانین بڵێین جیلی ئێمە و زیاتر بەرەو سەر خەڵک بە hard ڕاهاتووە، واتە حەزەکە خۆی کتێبەکە بگرێ بە دەستیەوە، بەڵام ئێستاکە ئەو جیلە تازە پێگەشتووی کە تەمەنیان لە دەوری 15 ساڵ و دوانزە و تاوەکو بیستیش ئەتوانم بڵێم زۆربەیان ڕاهاتوون لەگەڵ بابەتە ئەلکترۆنیەکان، واتە بۆ خوێنەرێکی زۆر لاوی ئەم سەردەمە لەوە ئەچێ لە ئایپادەکەیا بخوێنێتەوە هیچ کێشەیەکی نەبێ، بەڵام بۆ ئەوانەی کە ئێستاکە تەمەنیان 40 ساڵ و 35 ساڵ و بەرەو سەرە زۆربەیان ڕاهاتوون بەوەی کە بە کتێب بخوێننەوە. مامۆستا من جۆرێکە لە ڕاهاتن یان هەر کتێب بۆ خۆی کە لەمسێکەی و لەگەڵتایە ئەبێتە بەشێک لە تۆ، بەڵام لە ئایپادەکەیا ڕەنگە دوایەوە بیسڕیتەوە هیچ یادەوەریەکی لات نەمێنێ، پەیوەندی بەوە هەیە یان پەیوەندی بە سەردەمەکەوە هەیە ڕەنگە ئەم کەسە یادەوەری لەگەڵ ڕابردووە بێ؟ لە ڕاستیا زۆر پەیوەندی بە سەردەمەکەوە هەیە، یەعنی. ئێستاکە ئەو ئەو وەکوتم ئەو جیلە تازەیە پێی خۆشە ئەگەر ئەهلی خوێندنەوە بێ پێی خۆشە بە سەدان PDF لە ناو فایلێکیا هەبێ ئەنواع کتێبی تیا بێت و لەوە ئەچێ لەو بوارەشا هیوا هەیە بەردەوام ئەخوێن هیوایە لە مۆبایلەکەیا بەردەوام کتێب ئەخوێنێتەوە ڕاهاتووە لەگەڵی بەڵام جیلی پێشوو تۆزێک ناڕەحەتە لەگەڵ ئەوە ڕابهێنرێت بەڵام هاوکات ئیجابیاتی خۆی هەیە بۆ نمونە ئەگەر لە ڕوە نەفسیەکەوە من کەسێک ئەناسم ئەویت کە تەماشای کتێبەکانم ئەکەم هەستەکەم شتە زانم یعنی سەیرێکی کتێبەخانەکەم ئەکەم هەستەکەم شتە زانم ئەو ئیحساسە زۆر بۆ ئەو یادەوەریی خۆشی لەگەڵایە یان هەر کتێبێک بۆ ئەو کۆمەڵێک یادەوەری جوانی لەگەڵایە. زۆر جار مرۆڤ بەشێک لە شانازی ژیانی کتێبەکانیەتی وەیان کتێبخانەکەیەتی. بالضبط. ئێستا بۆ بە جۆرێک لە مۆدێلیش یەنی بەداخەوە یان بۆ بە مۆدێل هەندێک لەو خان و بینا تازانەی کە ئەکرێن بەشێک هێڵدرێتەوە بۆ کتێبخانە بە تایبەت ئەو کتێبانەی کە موجەلەدن چەند بەرگێکن ئەکڕدرێ وەکو جوانی لە ماڵا دائەندرێت. ئەوە تەقدیرێکی باشە بۆ خوێندنەوە بەڵام نابێتە هۆی ئەوەی کە ئینسان بەس مەکتەبێکی جوانی هەبوو معلوماتیشی هەبێت بەنسبەت ئەوانەی کە بە ئەلکترۆنی ئەخوێندنەوە لە یەک دوو ڕۆ باشە بۆ نمونە بە تایبەتی گەنجێکە بە ئینگلیزی ئەخوێنێتەوە زۆر جار لە ئایپادەکە زۆر زۆر بە خێرایی ئەتوانێت فەرهەنگ بەکار بهێنێت یان زۆر جار لە شتێک تێناگات ڕاستەوخۆ ئایپادەکەی لەبەردەستە ئینتەرنێتی هەیە لە ئینتەرنێت search ێکە معلوماتێکی تری دەست دەکەوێت واتە ئەو جۆرە خوێندنەوە ئەلکترۆنیە بە تایبەتی بۆ گەڕان بە دوای زانیاری و بەحس و ئەوانە زۆر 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 کاریگەرە بەڵام هەبوونی کتێب شتێکی بە بەهایە وەکو چۆن ئێمە بەها بۆ هەر شتێک هەر شتێک دائەنین گرنگی پێین چەند خۆشەکە ئێمە لە کۆمەڵگایەکا بژین لەناو خانوەکانا لە جیاتی هێندە بینینی پەرداخ و قاپی جوان هەندێک مەکتەبەش ببینین هەندێک کتێب ببینین یعنی هەستکەین ئێمە لە کۆمەڵگایەکە ئەژین خەڵک گرنگی بە ڕووناکبیری خۆی ئەیە مێشک و بیرکردنەوەی بەلاوە گرنگترە لە گەدەی بەڵام بەداخەوە ئێمە لە زۆربەی شوێنان لە زۆربەی ماڵان ئێمە ئەبینین ئەو گرنگی بە چێشتخانە ئەدرێ هەرگیز ئەو گرنگیە نەدراوە بەوەی کە مرۆڤ بیرکردنەوەکانی چۆن بگۆڕێ یان کتێبخانەی هەبێ لە ماڵەوە بە دڵنیایی بوونی کتێب هەر بۆ خۆی هاندەرێکی دەروونی گەورەیە من وەکو خۆم وا ڕاهاتووم کە بە هەردووکیان ئەخوێنمەوە بەڵام وا هەستەکەم کاتێکە کتێبێک بە hard ی ئەبینم خۆشەویستیکی تایبەتم بۆی هەیە بەڵام لەوە چەمە هی قۆناغی پێشوو بێ واتە ئێمەش گەر هەر لە متوسطەی ئەعدادیەوە بە ئایپاد و بە مۆبایل و بە کۆمپیوتەر دەستمان بە خوێندنەوە بکردایە لەوە ئەچوو وا نەبووینایە. باشە مامۆستا بەراورد بە کۆمەڵگەکانی تر هێندەی زانیاری دەبێ باسی خوێندنەوەی ئێمە هەمیشە کە ئامارەکان ئەخرێتە ڕوو ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گشتی و ئێمەش هەرێمی کوردستان وەکو بەشێک لەوێ یانی جۆرێک لەوەی لە دواوەین زۆریش لە دواوەین بەراورد بە وڵاتە پێشکەوتووەکان یعنی من بەیانی سەرەتای پرۆگرامەکەش ئاماژەم بۆ کرەوان کە کاتێک ئەگەر بۆ 10 خولەکیش بێ بۆ چەند خولەکێکی کەمیش بێ دەرفەتی ئەویان هەبێ ڕاستەوخۆ کتێبەکەی پێ دەری هێنێ گە لە ناو میترۆیەک لە ناو لە هەر جێگەیەکی تر بێ کتێبەکە خوێنێتەوە بەڵام بۆ لای ئێمە نەگەشتەوە بەم ڕادەیە ئایا هەر پەیوەندی بە شێوازی خوێندنەوە و بە کلتورکردنی خوێندنەوە هەیە؟ ڕاستیەکەی چی گرنگ بێت چی گرنگ بێت مرۆڤ زیاتر کاتەکانی بۆ ئەو شتە دانێ. کاتێک کە ئێمە لە کۆمەڵگایەکا ئەژین زۆربەی خەڵک خواردنی بەلاوە زۆر زۆر گرنگە چونکە ئەمە ئەو شتەیە کە بیری لێ ئەکاتەوە بەدوایە ئەگەڕێ بە ئاسانی دەستی ناکەوێ. سەفەر و گەڕانێکی زۆر زۆر بەلاوە گرنگە کە زۆر بە زەحمەت دەستی ئەکەوێ. بۆیە ئەو پێداویستیە زۆر زۆر سەرەکیەکانی مرۆڤ کاتێ نەبوو مرۆڤ زۆربەی مێشکی بیری لای ئەو شتانەیە. واتە زانایەکی قەدیمی ئەڵێ من بۆ کڕینی پیاز زۆر جار کێشە عیلمیەکانم لەبیر ئەچێتەوە یعنی خۆ ئەمە شتێکی بەسیتە بەڵام کاتێک کە لە ژیانی ئەوە ئەمە ئەمە ئەبێ بە گرنگیەک پێویستە ئەو ڕۆژە بڕوا پەیای کات بۆیە ئەبینی لە کۆمەڵگا پێشکەوتووەکانە خەڵک خەمی ئەوەی نییە وەکو بڵێ بووبێ بە عقدە بۆی نەگەڕاوە بووبێ بە عقدە بۆی نەیخواردووە بووبێ بە عقدە بۆی کە پارەی ئەوێ دەستی نەکەوتووە. ئەمانە پێداویستە سەرەکیکانیان تا ڕادەیەکی زۆر دابینە، بەڵام ئەمە ڕێگر نییە، ئەمە ڕێگر نییە، بەڵکو ئایا ئێمە چی بە گرنگ ئەزانین؟ کۆمەڵگەی ئێمە لەوە چێ ئەو شتانەی زیاتر بە گرنگ زانیبێت، بەڵام لەوە ئەچێ ئێستا لە کۆمەڵگەیەکی ئەوروپیە ڕووناکبیری، کتێب، ئەمانە گرنگیان هەیە، یەعنی بە دڵنیایی جیاوازی هەیە لە بەینی خەڵکێکە لە پاریس گەورە بووە لەگەڵ خەڵکێکە لە ئەفریقا گەورە بووە. ئێمەش لە کلتورێکاین کە بەداخەوە ئەوترێ ساڵانی حەفتاکان جۆرە جوڵەیەک هەبووە لەناو کوردەواریا بۆ نووسینی ڕۆمان و بۆ خوێندنەوە و بۆ شیعر و بۆ گرنگیدان بە کتێب و تەرجومە و سەیرەکەی. ئێستاکە لەگەڵ ئەوەی دنیا زۆر زۆر پێشکەوتووە ئێمە لەو ڕۆ زۆر گەڕاوینەتەوە دواوە، یعنی خەڵکانێکن ئەڵێن جاران ئەمان خوێندەوە، ئەمە کارەساتە، ئەبێ خەڵکانێک زۆر ببن بڵێن جاران نەمانە خوێندەوە، ئێستا عەکس بۆتەوە. ئەمەش ئیعلام زۆر زۆر کاریگەری هەیە و ئێمە هەمومان کەوتونەتە ژێر کاریگەری ئیعلامی ئەمریکا بە تایبەتی هۆلیود. یعنی ئێستاکە ئەو هەموو فیلمە تەرجومە ئەکرێ، ئەتوانم بڵێم ئێمە کەوتونەتە ژێر بازرگانییە کە بازرگانی فیلمسازییە. ئەم فیلمەش لەبەر ئەوەی ئەمریکییە و ئەوانیش بۆ پارەیە زیاتر گرنگی بە کۆمەڵێ بوارێن، یانی هێندە تۆ لە فیلمێکی ئەمریکییە چەک ئەبینی، هێندە کوشتن ئەبینی، هێندە خواردنەوە ئەبینی، هێندە پێکدادان و ئەمانە ئەبینی، مەسەلەن پێشبڕکێیەکی شۆفێری ئەبینی کە بە خێرایی بە جادەکانە بە ناقانونی لێ ئەخوڕێت. هێندە ئەوە ئەبینی هێندە ئەوە نابینی کەسێک هەستێتەوە مناقەشەیەکی زانستی بکا یان لە کتێبخانەیەکا کتێبێک ئیستیعارە بکا. بەڵام هاوکات ئەگەر تێبینی بکەی فیلمە ئەوروپیەکان بە تایبەتی فیلمە فەڕەنسیەکان ئەگەر تێبینی بکەی سەیرەکەی کتێبی تیایە، خوێندنی تیایە، مناقەشەی بینی تەلەبەیەک و مامۆستایەکی تیایە. یا مەسەلەن هەر دوور نەڕۆین ئێستە ئێران لە پاڵمانە یانی زۆرێک لە فیلمەکان کتێبی تیایە، مناقەشەی زانستی، فیکری، فەلسەفی، دینی زۆر شتی تیایە یانی لە فیلمەکانە. بەڵام ئەبینی کە لە هۆلیودا ئەوە نییە و ئێمەش کەوتوینەتە ژێر ئەو کاریگەریە کاریگەرین بە کلتوری ئەوان. عەولەمەیی کە ئێستاکە هەیە. واتە ئێمە لە قۆناغێکەوە کە ئەبوو بچینەوە بە خۆمانا چوینەتە قۆناغێک کە کاریگەر بووین بەو شتانەی کە تەنها جوانە و پارە پەیا کات. بەداخەوە مامۆستا بگەڕێنەوە لای بابەتەکەی خۆمان. کەسێک کە کتێبێک بەدەستەوە ئەگرێ بۆی بیخوێنێتەوە مەرجە چەند جارێک بیخوێنێتەوە یان چۆن وا بکەین ئێمە بە یەک جار لە کتێبەکە تێبگەین و ئیتر پێویست نەکات جارێک کە بیخوێنینەوە؟ باشترین شت ئەوەیە پێش ئەوەی کتێبێک بخوێنینەوە ڕۆژی پێشووتر ئێمە ئەو کتێبە بگرین بە دەستمانەوە، بەرگەکەی، تا ڕادەیەک موقەدیمەکەی، پێڕستەکەی، پشتەوە و یەک جار کتێبەکە هەڵێینەوە لە کۆتایی، لە ئەوەڵ تا کۆتایی. بۆ نموونە لاپەڕە بە لاپەڕە هەڵیەیتەوە و چاوت بەر هەر شتێک کەوت، بۆ نموونە خەتی بەژێرا هێنرابوو، تۆخ کرابوویەوە، خرابوویە کەوانە، ڕەقەمێکە زۆر بە نەوعێک نووسراوە. بزانی ئەم شتانە چین، وێنەیەکی تیایە تۆزێ سەرنجی بەی. ئەمە لەوە ئەچێت 10 دەقەیەک کات بخایەنێ. بەڵام ئەگەر بێت و ئەم کارە بکەی بۆ ماوەی 10 دەقە، پاش 24 سەعات، واتە ڕۆژی دوایی، بڕۆی ئەو کتێبە بخوێنیتەوە، مێشکی تۆ ئیستیعابی بۆ ئەو کتێبە زۆر زۆر زیاد دەکا. و یەکێک لە قۆناغەکانی photo reading کە من هاوکات لە خولەکانا تەدریبە بەشداربووەکان ئەکەم ئەوەیە بتوانێ ئامادەباشیی دەروونی وەرگرێ، ئەمە قۆناغی یەکەمە. قۆناغی دووەم مەسحێکی کتێبەکە بکات لە ئەوەڵ بۆ کۆتایی. زۆربەی خوێنەرە باشەکان بەبێ ئەوەی فێریش بکرێن هەروان ئەچێتە کتێبخانەیە حەزی لە کتێبێکە، کتێبەکە تەماشا ئەکات. مەسەلەن 10 دەقەیەک هەڵی ئەیاتەوە، شتێک ئەخوێنێتەوە، بۆ نموونە پەرەگرافێک، پەڕەیەکی کە بەلایەوە گرنگە، ئەمانە ئەخوێنێتەوە، پاشان بڕیارەیە بیکڕێت. کە ئەیباتەوە بۆ ماڵ، لەوەچێ مەجالی نەبێ بیخوێنێتەوە، بەڵام یەک دوو جاریکەش هەر لە کتێبخانەکەی دەریێنێ، 10 دەقە چارێکی خۆی مەشغوڵ ئەکات. پاشان ئەو ڕۆژەی کە ئەخوێنێتەوە، مێشکی ئامادەباشیی باشی وەرگرتووە، بە خێرایی مەعلوماتەکان وەرەگرێ. واتە زۆر هەڵەیە تۆ کتێبێک هەر یەکەم لەحزە گرتێ بە دەستەوە، لە بەرگی ئەوەڵەوە بۆ کۆتایی دەست کەی بە خوێندنەوە. ئەمە زۆر زۆر هەڵەیە. تۆ ئامادەباشییەکت نییە لاشعوری تۆ هەستێ بە وەرگرتنی زانیاری. هەروەها شتێکی کەش هەیە، هەندێک کەس هەرچەند کەمیش ئەخوێنێتەوە دایمە زانیاریی زۆریان پێیە. ئەمانە بەردەوام بیریان لای ئەو سەربابەتانە هەیە. واتە تۆ ئەگەر بتەوێ لە بوارێکا شارەزا بی، جارجار بەس خودی سەربابەتەکە بهێنەرەوە خەیاڵی خۆت. یان وەکو دیل کارنگی ئەڵێ، ئەڵێ گەر ویستت سیمینارێ پێشکەش کەی لە بوارێکا، هەستە ناونیشانی سیمینارەکەت بنووسە، لە ژوورەکەتا هەڵیواسە. هەموو ڕۆژێک کە تۆ ئەیبینیت، مێشکی تۆ هەڵەسێ بە کۆکردنەوەی زانیاری لەسەر ئەو سەربابەتە. واتە کاتێک کە تۆ ئەو ڕۆژی سیمینارەکە پێشکەشەکەی، تۆ زۆر ناکەی لە خۆت بیرەکەوێتەوە. لا ئیرادی زانیاریەکانە بیرەکەوێتەوە. بۆیە ئەم قۆناغانەی خوێندنەوە، واتە ئەوەی یەکەمجار ئامادەباشیی دەروونی وەرگری، ئامانجەکەت دابنی، پرسیار لە خۆت کەی من بۆ ئەمە ئەخوێنمەوە، چ سوودێک وەرەگرم، بە دوای چ زانیارییەکا ئەگەڕێم، پاشان کە دەستت کرد بە خوێندنەوە، مەسحێکی تەواوی کتێبەکە بکەی، پاشان لاپەڕەکان هەڵڵێیتەوە بەبێ ئەوەی بخوێنیتەوە، بەس سەیری کتێبەکە بکەی لە ئەوەڵ بۆ کۆتایی. پاش 24 سەعات ئینجا دەست کەی بە خوێندنەوە. وە لە خوێندنەوەشا ڕاستیەکەی گەورەترین کێشە ئەوەیە کە ئێستاکە کات کەمە و زانیاری زۆرە. بۆیە ئەبێ هەمیشە بە گریمانەیەکەوە دەست پێ بکەین ئەویش ئەوەیە وابزانی بۆ نمونە ئەو تەماشایەکەی ئەڵێی من تەنها 20 دەقە کاتم هەیە بۆ ئەم کتێبە و ئیتر دوای ئەوە بۆ نمونە کاتت نییە بۆ نمونە تۆ کەسێکی ئەچیتە ژوورێک کتێبێکی تیایە ئەڵێی وەڵا ئەم کتێبە بۆ من لەوە چێشتی زۆر باشی تیابێ بەڵام من بەس 20 دەقە کاتم هەیە چی ئەکەی؟ لێکۆڵینەوە دەری خستووە کە لە هەر شتێک ناوەڕۆکی شتەکە لە 20%یەتی. واتە کاتێک کتێبێک ئەخوێنیتەوە، ئەگەر ئەم کتێبە 100 پەرەگراف بێت، ناوەڕۆکی ئەو کتێبە لە 20 پەرەگرافایە. چۆن تۆ بتانی ناوەڕۆکی کتێبەکە بدۆزیتەوە بیخوێنیتەوە، ئەمە باشترە لەوەی دانیشی کتێبەکان لە ئەوڵە تا ئەخیر بخوێنیتەوە، مەگەر کتێبێک یان بۆ ئیمتیحان بێت یان کتێبێ بێت کە تۆ بڕیاری یابێت بە هەر هۆکارێکی تر، ئایا نووسەرەکەت بەلاوە گرنگە، خوێندنەوەکەت بەلاوە گرنگە، بابەتەکەیە، بڕیار بەی هەمووی بخوێنیتەوە. ئەگەر نا باش وایە تۆ گەر ئەتەوێت لە بوارێکا شارەزا بیت تەماشای 10 کتێب بکە و لە هەر کتێبێکیان گرنگترین ئەو شتانەی کە بۆ تۆ گرنگن بە خێرایی بیان خوێنەرەوە، بە دڵنیایی زانیاری زیاترت دەست دەکەوێت لە کاتیش کەمترە. زۆر باشە مامۆستا سوپاس بۆ ئامادەبوونەوە. زۆر جار ئەو ڕەخنەیەمان لێ گیرێ بۆ نمونە ئەگەر کتێبە هەبێ لە ماڵەوە یادەوە نابێڵن باشە تۆم هەموو کتێبۆ نەخوێندوەتەوە بۆ چیتە؟ لە کاتێکا وەکو تۆ ئەیڵێی یعنی ڕەنگە لە هەر یەک لەو کتێبانە بەشێک لە زانیاریت وەرگرتبێ. دووبارە سپاس بۆ ئامادەبوونت، سپاس بۆ سپاس بۆ تۆش. ڕوونکردنەوەکانت. بژیت. زۆر سپاس، سەرکەوتوو بی. دەستتان خۆش بێ. خۆشحاڵ بم. وەڵا ئازیزان ئێمە بەردەوامە بین لەگەڵ ئێوە، پشوویەک وەرەگرین دواتر دێینە خزمەتیەوە. سپاس مامۆستا.